فیکەکا بۆ دەستپێکی یاریەک بوو، بەڵام بوو بە دەستپێکی جەنگێکی گەورە، جەنگێک کە دەیان کەسی تێدا کوژرا و هەزارانیش بریندار بوون، جەنگێک کە بەبێ دابڕان سەد کاتژمێری خایاند، جەنگی تۆپی پێ، جەنگە سەد کاتژمێریەکە. ئەم ڕووداوە بە جەنگی سەد کاتژمێری و جەنگی تۆپی پێ لە مێژوودا ناسراوە کە لە 26ی حوزەیرانی ساڵی 1969 لە یاریگای ئەستیکە لە پایتەختی مەکسیک ڕوویدا، لە کاتی یاریکردنی نێوان هەڵبژاردەی ئیندۆراس و سەلڤادۆردا. مێژووی سەرهەڵدانی ئەم جەنگە بۆ ئەو ناکۆکیە سیاسیە دەگەڕێتەوە کە لە سەرکەیسی پەنابەران دروست بوو بوو. لەو سەردەمەدا ژمارەی دانیشتوانی سەلڤادۆر نزیکەی 3 ملیۆن کەس دەبوو، بەڵام دانیشتوانەکەی بەدەست هەژاریەوە دەیان ناڵاند، چونکە زۆرینەی زەویەکانی درابوون بە بەرپرس و دەسەڵاتدارەکان و دەوڵەمەندەکان، و بەشێکی کەمیان بۆ جوتیارەکان و دانیشتوانە هەژارەکە مابوویەوە. ئەوە ژوای کرد کە زۆرینەی زۆری هاوڵاتیەکان بەرە وڵاتانی دراوسێ کۆچ بکەن. یەکێک لەوانەش ئیندۆراس بوو کە نزیکەی 300 هەزار پەنابەری لەخۆ گرتبوو. لەو بارودۆخەشدا یاری تۆپی پێ لە نێوان هەردوو هەڵبژاردەی ئیندۆراس و سەلڤادۆردا ئەنجام درا، بەڵام هەرزوو ئەو یاریە بوو بە جەنگێکی گەورە. لە دوای ئەوەی بەبردنەوەی سەلڤادۆر کۆتایی پێهات، دەبێتەوەی ئەوەی کە هەوادارەکانی هەڵبژاردەی ئیندۆراس تووڕە ببن، هەستان بەڕووبەڕووبوونەوە و سوکایەتی پێکردنی پەنابەرە سەلڤادۆریەکان. ئەوانیش ناچار بوون هەرزوو بەرە وڵاتەکەیان بگەڕێنەوە بەبێ ئەوەی ماڵ و سامانەکەیان لەگەڵ خۆیاندا ببن. لەمان ڕۆژیشدا حکومەتی سەلڤادۆر بڕیاریدا هەموو پەیوەندیە دیبلۆماسیەکانی لەگەڵ ئیندۆراسدا ببڕێت. لە چواردەی تەموزی ساڵی 1969 جەنگ لە دژی ئیندۆراس ڕاگەیەندرا. بەو شێوەیەش جەنگ دەستی پێکرد. سپای سەلڤادۆر کە ژمارەیان 20 هەزار سەرباز بوو گەیشتنە ناوخاکی ئیندۆراس بۆ ماوەی سەد کاتژمێر لە جەنگدا بوون. لەو نێوەندەشدا لایەنە سیاسیەکان و دیبلۆماسیەکان و ڕێکخراوە هەرێمیەکانی ئەمریکای ناوەڕاس ئەستان بە دەستێوەردان، توانیان بە پێی ڕێککەوتن نامەیەکی ئاشتی لە مانگی ئابی ساڵی 1969 کۆتایی بە جەنگەکە بێنن کە 3000 کەس تێیدا بوونە قوربانی و زیانەکانیشی بە بڕی 8 ملیار دۆلار خەمڵێندران. لەوانەیە ئێستا بپرسیت، ئایا ئەو دوو هەڵبژاردەیە جارێکی تر لە یاریگەدا ڕووبەڕووی یەکبوونەوە؟ بێگومان بڵێ، چەندین جار لە کاتی یاریەکاندا لە بەرامبەر یەکتر یاریان کردەوە بەبێ ئەوەی هیچ کێشەیەکی هاوشێوە ڕوو بداتەوە.